ئەم کاتتان باش، بەخێربێن بۆ session ی ئەمڕۆمان. من ناوم ساڤۆ بەختیارە، senior coordinator م لە ڕێکخراوی 51 Labs. بۆ ئەو بەڕێزانەی نازانن ڕێکخراوی 51 Labs چییە، ئێمە ڕێکخراوێکی خێرخوازین، کار لەگەڵ ئەو بەڕێزانەکەین، ئەو گەنجانەیە ئەکەین کە ئارەزووی بنیاتنانی بزنسی خۆیان هەیە. زۆر کەس پرسیاری زۆریان هەیە لەسەر ئەو پرۆگرامانەی ڕێکی ئەخین، ئایا چۆن بەشداری تیا بکەن، چەندێکی پێ ئەچێت، هیچ fee یەکی هەیە، چەندها پرسیاری تر. ئێمەش باشمان زانی کە session ێ بکەین، webinar ێ بکەین، وەڵامی ئەو پرسیارانەتان بینەوانێ. ئەمڕۆ session ەکەمان نزیکەی 30 بۆ 40 دقە ئەبێت کە تایە هاوکارم ڕاوین بورهان کە بەڕێوبەری هاوکاری کارسازانە و هەروەها lecturer ی پرۆگرامەکانمانە، وەڵامی پرسیارەکانتان ئەیاتەوانێ. بەڵام لە سەرەتا چەند شتێکتان بۆ شەرحەکە. هەر کەسێک پرسیاری هەبوو ئەتوانێت لە chat box ەکەیە پرسیارەکانتان بنووسن، کاک ڕاوین جواب ئەیاتەوە، یاخود ئەتوان لە کۆتایی 10 دقە کۆتاییە هەر پرسیارێکتان هەبوو خۆتان unmute کەن و جواب بنەوە. وەکو ئاگادارن کە داخڵە بن هەمووتان mute ئەکرێن، ئەویش بۆ ئەوەی هیچ ئێکۆیەک نەبێت و بە جوانی گوێمان لە یەک بێت. و هەروەها ئەم session ە record دەکرێ و پاشان لەسەر کەناڵی یوتوبەکەمان دائەنرێ، لەبەرو ئەگەر هەر شتێک گوێ لێ نەبوو، سوتفەتەن کارەبا ئەبڕێ، ئینتەرنێت قەتعەبێ، ئەتوان بگەڕێنەوە بۆی یوتوبەکەمان سبەینێ و دیسانەوە سەیری بکەنەوە، گوێ لێ بگرنەوانێ. من ئێستا floor ەکە بۆ کاک ڕاوین بەجێ ئەهێڵم بۆ ئەوی دەست پێ بکات و ئەگەر هەر سوالێکتان هەبوو لە chat box ەکە بینوسن. زۆر سپاس کاک ڕاوین. زۆر سپاس خات ساڤۆ. زۆر بەخێرهاتنی هەموو بەڕێزەکەکەم، دەستان خۆش بێت بۆ ئامادەبوونتان بۆ ئەمڕۆ. ئەمڕۆ بە کورتی باسی پرۆگرامەکانی 51 Lab تان بۆ ئەکەم وەکو webinar ێک. ئیتر هەر بەڕێزێک هەر پرسیارێک هەبوو لە هەر بوارێکی ئیشەکانی ئێمە لە خزمەتانابم. سەرەتا بێزەحمەت خاتوو ساڤۆ، ئەگەر بتوانیت share access م بیدە، ناتوانم screen ەکەم share کەم. دەست خۆش. ئێستا بتوانم. Screen ەکەم دیارێسەوەە؟ بەڵێ. زۆر چاک، دەستان خۆش بێت. سەرەتا بە خۆم بناسێنم، من بەڕێوبەری پرۆگرامەکانی 51 Lab م، startup support manager م لە لقی سلێمانی ڕێکخراوی 51 Labs. 51 Labs وەکو startup incubator، وەکو لانەیە کە بۆ پێگەیاندنی و گەنجانی کەیانێ بزنسی خۆیان دروستکەن، فکری بزنسیان پێ. کاری ئێمە لە ساڵی 2007 دەستی پێ کردووە، تا ئێستا بەردەوامین. ڕێکخراوێکی ئەمریکیە ڕێکخراوی 51 Labs و بە درێژایی ئیشکردنمان لە کوردستانە بە سەدان کەسمان ڕاهێنان پێکردووە و یارمەتی دەیان گەنجمان ناوە بۆی کاری خۆی دابمەزرێنێت لە بواری جیاواز جیاوازە، لە بواری تەکنەلۆجیۆ بگرێت تاکو بواری ئیش و کاری جل و وێنە کێشان بێت، art بێت، هەر بوارێک بێت، بەپێی جیاوازی پرۆگرامەکانی کە هەمان بووە. ئمڕۆژ ئیشەڵا پێکەوە بتوانم زیانیاری زیاترتان بەمێ لەسەر ڕێکخراوەکەمان و سوودێکی باش ببینم، بتوانن لە پرۆگرامەکانی داهاتوومانە بەشدار بن. سەرەتا بزانین ئەزم زۆربەتانم کەساناسن مارک زوکنبێرگ. مارک زوکنبێرگ کێ، ئیشی چییە، چۆن دەستی پێ کردو؟ حەزەکەم وەکو مناقەشەیەک یەکەم جارە دەست پێ بکەین. بەڕێزان ئەگەر بتوانن لەگەڵمانە بەشدار بن بۆ ئەوەی هەم session ەکەش با خۆشتر بێ بۆ ئێوە، هەم مناقەشەیەکیش ڕووبات. کەس قسە ناکە، مایکەکانتان بکەنەوە. Okay کاک عمر. پرسیارەکە چییە؟ عفوان، پرسیارەکە چییە؟ وتمان ئەم بەڕێزە ئەی ناسن، مارک زوکنبێرگە ناسن، وانە؟ دنیا هەموو ئەی ناسی. هەو دنیا هەمووی ناسن. کاری چییە؟ کاری وەڵی پێشتر کابرا هیچ ئیشی ئەوهای نەبووە. بەس کە فیسبوکی دامەزراند ئێستا بوویتە بزنسمانێکی زۆر گەورە ئەوەندەی کە خەڵک هەموو دەزانیت ئەوەیە. ڕاست هیچ بەڕێزێکی تر کاک عومەر کاک عومەر بوو قسەی کردوانە بوو کەسی تر قسە بەڵێ بەڵێ زۆر باش دەستم خۆش بێت. شەرمی نایەت هەر کەسێک ویستی ئەتوانێت مایک بکاتەوە پرسیارتانە بوو یان کە مناقەشات ڕوویە قسە بکەن. مارک زوگنبێرگ بە کەسێکی وەکو مارک زوگنبێرگ وترێت کەسێکی entrepreneur واتە کەسێکی کارساز. بەس چۆن کەسێکی کارساز دروستە بێت؟ ئایا خود کەسی کارساز کێیە؟ ئایا کەسی کارساز خۆی لە خۆیەوە دروستە بێت یان پەیوەندی هەیە بە genetic ە و جاری ئێمە خۆمان بڵێن یا پەیوەندی هەیە بە کەش و هەوا کەش و کەشی چواردەور پەیوەندی هەیە بە چ شتێکەوە؟ چی وا ئەکات entrepreneur یا کارساز دروست بێت؟ ئەو شتانی کە وا لە کارسازەکەن سەر هەڵبا یان کارسازی سەر هەڵبا لە هەر ناوچەیەک یان لە وڵاتێکە چییە؟ هیچ بەڕێزێک فکری پێ؟ ناوەکان بێنم یان خۆتان قساگەن؟ ئەوە ناوەکان لە بەردەمایە. کاک بێستون مایکەکەت بکەرەوە تا این قسەکە ڕێی خۆت بڵێ. پێت وایە ئەو هۆکارانە چین کە کارساز دروست دەکات؟ کەسێکی وەکو مارک زوکنبێرگ دروست دەکات؟ سڵاو، کارساز ئەوەیە بتوانێت کێشەیەک لە بازاردا دەستنیشان بکات یاخود کارێک بتوانێتن بە شێوەیەکی update ێکی تازەتر و باشتر بخاتە بازارەوە، کێشەکە بدۆزێتەوە، حلێکی بۆ بینتەوە و بیخاتە ناو بازار. دەم خۆش. ئەوە زۆر زۆر ڕاستە. ئەوە کورتکراوەی کارسازە. کارساز کێیە؟ کارساز ئەو کەسەیە کە وەکو کاک بەسام وتی کەلێنێکە بینێ لە بازاڕە، کێشەیەکە بینێ لە بازاڕە، کێشەی خەڵکە بینێت، چارەسەرێکی بۆ دۆزێتەوە. ترە و چارەسەرە بەوە بێ کە خۆی شتێک دروست کات یاخود بەرهەمێک یاخود چارەسەرێک لە وڵاتێکی کەوە بێنە بۆ ئێرە. زۆر زۆر کات بۆ شێوەیە ڕوئەیات کارسازەکە بۆ شێوەیە هەڵەکەوێت کە شتێکی وڵاتێکی ترەوە بێن بۆ وڵاتەکەی ئێرە، وڵاتێکی خۆمان کە نەبێت لێرە، بەڵام کەسێکی تر حلی کردبێ ئەم شتە لە وڵاتێکی تر. کارسازەکان بە چەند هەنگاوێکا تێپەڕن. وەکوتان کێشەیەک حلەکەن وایە بەتەکیید، بەڵام چیشە یەکێ لەو شتانی کە ئەیکەن بە بچووکی دەست پێەکەن، بە گەورەی دەست پێ ناکەن کارسازەکان. لەبەرەوەی لە هەنگاوەکان تاقیەکەنەوە، کێشەکە ئەبینن، لە کێشەکە تێ ئەگەن، پاشان حلێکی بۆ دۆزنەوە، بە بچووکیش دەست پێ ئەکەن، بەرە بەرە ئیشەکانیان گەورە ئەکەن و شتەکانیش لە وەکو ئەو شتانەی وەکو چارەسەرانی کە لە ناو بازاڕە و بازاڕێکی ئیشی تیاکە تر بازاڕ ئێرە بێ، شارەکەی بێت، وڵاتەکەی بێت، ناوچەکە بێت کە ئیشی تیاکات، جیاوازە لەو چارەسەر و لەو حلانی کە بۆ هەمان کێشە ئەکرێت. لەبەرەوە پێیەوترێ کەسێکی entrepreneur بە شتەکان بە داهێنەرانە ئاکات. چۆن توانی دەست پێ بکەی وەکو کەسێکی کارساز؟ چیرۆکێکتان بۆ باسەکەم. یەکێک لە بەشداربووەکانی خۆمان خاتوو ڕەنوو، خاتوو ڕەنوو یەکێکە لە بەشداربووەکانی خۆمان لە incubator ی Tech Incubator ی پار لە سلێمانی. خاتوو ڕەنوو کاتە بەشداری کرد لەگەڵمانە، خۆی مهندسە، بە فکرەوەی پێ بوو کە application ێک دروست کات کە بتوانێت یارمەتی خەڵک و هەموو ئەو بزنسانە بات کە ئیشی construction ەکەن، کە ئیشی مقاولات و دروستکردنی خانووبەرە و بینا و هەر بوارێک بێت کە پەیوەندی بە هەندەسەوە بێت، هەموو وەستاکان کۆبکاتەوە لەگەڵ هەموو کەسە professional ەکان کۆبکاتەوە لە application ەکە، بۆی زۆر بە ئاسانی هەم کۆمپانیەکان هەم کەسێکی ئەعتیادی کە خانوەکەی وێ نۆژەم بکاتەوە یاخود بینایەک دروست بکات بتوانە وەستاکانی دەست بکەێت و listing ێکی تەواوەتی باتێ. ئیتر لە ناو application ەیە تۆ ئەتوانیت چی ببینیت؟ کاری ئەو کەسە ببینی ئیشی چی کردو لەوە پێش، rate ی چی بووە، ئەن لەو پێش خەڵک کە ئیش کردو بە خەڵک، خەڵک وتوێتی چی لەسەر، یانی واتە review ی چی بۆ، feedback چی بووە، پێشنیاری خەڵک چی بووە بۆ ئەم کەسە، بۆی پێشەی کە تۆ تەلەفۆنی بۆ بکەی بزانی زانیاریێک دەرێت دەربارەی ئیشی و کەسە بزانیت. فکری ئەم کەسە، فکری خاتوو ڕەنوو چۆن دەستی پێ کرد؟ کاتێک کە apply کرد بۆ پرۆگرامەکەی ئێمە، بەچی apply کرد؟ بەم فکری apply کرد. ئیلهامی فکرەکەشی لە چیەوە هاتبوو؟ خۆی چونکە مهندسە، لە کاتی ئیشکردنە ئەو کێشەی بینی بوو. واتە کێشەی چی بینی بوو؟ کاتێک کە ئیشی کردو بۆ کۆمپانیایەک لە کاتی دروستکردنی بیناکانە کێشەی بینی بوو، کێشەی وەستاکانی بینی بوو. ئەوەی بینی بوو کاتێ. وەستاکان موعیدان بۆ نمونە ڕاز نییە، یاخود وەستاکە لە نیوە ئیشەکە لەوانێ واز بێنێ یا شتێک ڕووبات، یاخود کارەکە لەوانێ پێویستی بە وەستای زیاتر بێت. ئەمانە هەمووی کێشە بوون بۆ ئەو کۆمپانیای کە ئەو کۆمپانیانە یاخود ئەو پرۆژانی کە ئیشی ئیشی تیا کردبوو. لەبەرەوە هەستا بە دروستکردنی application ە. application ی بیناسە ئەوە توانن دایبەزێنن لە Play Store هەیە و لە App Store یش هەیە، خۆتان سێرێکی بکەن. و ئەو پرۆگرامە زۆر زۆر بەسوودە، خۆم بەکارم هێناوە لە ماوەیە ئیشێکمان هەبوو بەکارمان هێنا. بەس چۆن دەستی پێکرد خاتوڕان و یەکەم جار ئەم هەلەی دۆزیوە پێشەی بێ لای ئێمە، چونکە پەیوەندی هەیە بە تۆوە، تۆ وەکو کەسێتی وەکو خۆت ئەگەر مەیلت لەوە بێ ئیشێک دروست کەیت مێشک دەکرێتەوە. کێشە زۆرە، کێشەی کە لە چواردەور کێشە زۆرە بینیت ئەتوانی حلی بکەیت، کێشەیەکیش بکە بتوانانی توانا و بشکێتەوە بەسەریە، شتێک نەبێت کە پێویست کا زۆ زۆر بە گەورەی دەست پێ بکەیت، شتێ بێت کە معقول بێت لە توانای توایە بێت بتوانیت بزانی واقعیەوە توانی ئیشی لەسەرکەیت. کۆمەڵە کەلێن هەیە بۆن من نازانین چۆن بڕێکیتەوە. کاتە ئەم کێشەیت apply ەکەی بۆ پرۆگرامێک لە پرۆگرامانی کە ئێمە هەمانە یان ڕێکخراوێکی تر هەیبێت، دوای دەسەگەی بە هەنگاوەکانی تر. لەبەرەوە یەکەم هەنگاو چییە؟ ڕەنوو هات ئەو هەلەی دۆزیەوە، وتی لەم industry ە لە بواری بیناسازیە لە بواری construction ە ئەم شتانە کێشەن، لەبەرەوە من توان application ە دروست کەم حلیێمی پێ بکەم. باشە دوایەوە چی کرد کە پەیوەندی کرد بە ئێمەوە؟ هات لە research ی کرد لە بازاڕە، چۆنە بازاڕ و لێکۆڵینەوەیەکی وردی کرد لە بەکارهێنەرەکان چێن، لەگەڵ وەستاکانە دانیشت، لەگەڵ وەستاکانە مقابلەی کرد، لەگەڵ خاوەن کۆمپانیاکانە، لەگەڵ مهندیسەکانە کێشەکان چییە، لەگەڵ ئەو خاوەن پرۆژەکانە، لەگەڵ کەسی اعتیادیە کە مەسەڵەن ئیشێکی بچووکی هەبووە ویسێتی بیکا بۆیاخێکی ناو ماڵەکی بکاتەوە، کێشەکانی چی بکە تووشی بووە، پێویستی بە چییە، ئایا ئەگەر شتێکی وای لەبەر دەسا بێت چۆن بەلایەوە، ینی حل ئەو حلانە چییە کە بەلایەوە پەسەندە کە ئاسانە. دوای ئەمە کە لەگەڵ ئێمە ئەم research ی کرد، هەستا بە ئیشکردن لەسەر پرۆژەکەی، واتە هەنگاوی دومی دەست پێکەرەویش دروستکردنیەتی، دروستکردنی نمونەیەک. هات چی کرد؟ پێ من پێڵین prototype، نموزەجێک یان نمونەیەکی کارەکەی دروست کرد. بەچی؟ بە کۆمەڵی application ی software ی ترە کە ڕووکاری application ەکەی دروست کرد، هەم دیس تێستی کردو لەگەڵ کۆمەڵی کەسە تاکو گەیشتە ئەو ڕادەی کە زانی خەڵک ئاسانە بەلای application ەکە بەکارونەوە پەسەندیشە، شێوازی ئیشکردنی application ەکەی بەلاوە پەسەندە. دوایەوە ینی کۆمەڵە error وانش ڕووی، ینی لە کاتی تێستکردنا تۆ دامەکە entrepreneur شتێک دروستەکەیت دەتوێت تێستێکی لە بازاڕە کێشە تووشە بێت، چونکە ئەگەر ئەو فکری کە تۆ هەت یان هەر کەسێکی کە هەیبێ، بۆچی هەموو کەسێک نایکا؟ بۆچی بەس تەنها تۆ یاخود کەسێکی تر یا ڕەنوو بەزەو فکری هەبووە؟ لەبەرەوەی یان بەس ڕەنوو ئەو شتەی دروست کردووە، لەبەرەوەی شتەکە ئاسان نییە. وەکو کارساز ئەگەر بتەوێت ئیشێک دروستکی ئاسان نییە. ئەگەر شتێک ئاسان بێ هەموو کەسێک بۆیە چێت و ئەو کاتە نابێ بە کارسازی، وانە هەموو کەسێک ئەو ئیشە ئاکات، هەموو کەسێک ئەو ئیشە دامەزرێنێ، لەبەرەی شتەکە ئاسانە و لە بازاڕیشە بەهای نامێنە شتەکە. بەڵام کارسازی وەکو ئەرێک وەکو پیشە کە تۆ هەڵی بژێری بۆ خۆت بێ حەزێکە تەبێ بۆی، لەبەری ئیشەکە قورسە بۆ بە مەنگاوانە شابڕی. دوای ئیشکردن و دروستکردنی کارەکە تێستیەکەی. تێستکردنەکە چییە؟ لێمە لێ فایڤۆن لا بڵین ئەو شتانی دروستەکەی زوو تێستیکە لە بازاڕا پێشەوەی پارێکی زۆری تا سەرفکی، بۆ ئەوەی بزانی لە کوێ خەلەل هەیە، کەلێن هەیە یاخود لاوازی هەیە لە بزنسەکە، تا بۆ ئەوەی پێشەوەی گەورەیکەی یاخود پێشەوەی بەتەواوەتی بچیتە ناو بازاڕەوە گەشەی پێ بێ. خاتوڕەن وای کرد. مثال لە حاڵ لە پرۆسەی تێستکردنی دووەمەیەتی، واتە application ەکەی تێست کردووە، خستوێتە بازاڕەوە، ئێستا لە مەرحەلەی تێستکردنی دووەمیەتی، تێست دەکات بزانێت خەڵک چی بەلاوە باش چی بەلاوە باش نییە، بۆی خێرا فێر بێ لێیەوە و adapt ی ئەکات. و گرنگترین شت ئەوەیە کە وەکو باسیشم کرد، ینی ئەگە بتێ تۆ entrepreneurship یاخود کارسازی وەکو پیشەیەک هەڵبژێری بۆ خۆت، واتە خۆت کار بکەی بۆ خۆت، پێویستەکە حەز بەو شتە بێکەیەکی و چێژی لێ ببینی. ئەگەر وانە بێت زوو وازێنی. ئێمە نایشەرم لێتان لە پرۆگرامەکانمان هەنا هەمان بووە، خەڵک بەس بۆی بەشدار بێ لە پرۆگرامەکانمانە فکری دۆزیوەتەوە، فرێکی apply کردووە، فکرە زۆرە، بەس ئایا خەونی تۆیە، حەزی تۆیە فکرێ؟ دوای تەواوکردنی پرۆگرامەکانمان وازی لە فکرەکە هێناوە، چۆتەوە بووە تۆ بۆ مۆزەف یا چۆتەوە سەرکارێکی تر ئیشێکی کردو. ئەمە چی دەورە بینێ؟ ئەوەیە کە تۆ ئیشێک دامەزرێنی ئەگەر بەلاتەوە خۆش نەبێت، مەیلت لێی نەبێت. لە کاتە قورسەکانە وازێنیت پشتەکەی لە ئیشەکەت. بەڵام entrepreneur ی کەمانە بۆ کەسی کەمانە بووە بە فکرێک دایم apply کردو بۆ پرۆگرامەکەمان. لە ئاخیر پرۆگرامەکەیە بۆ نمونە ئەو فکرەیە زۆر بازاڕینەوە، بەڵام چونکە ئەوەنە گەرم و گوڕ بووە لەسەر دامەزراندنی بزنسی خۆی و ئیشی خۆی، ئێستا کردێتی بە دوو بزنسیش، ئیشی کەشی دامەزرانەوە یا ئیشەکەی گەورەتر کردووە. لەبەرەوە ئەم هەنگاوانەی کە باسمان کرد ئەمە عامە، شتێکی عام بوو باسمان کرد، بەس وەکو چیرۆک یان وەکو هەنگاوەکانی کارسازی بەم شتە هەنگاوانە ئەڕۆیت، بەڵام لە هەر هەنگاوێک وردەکاری زیاتر هەیە. چۆن ئێستا لەوانە پرسیارکەی چۆن 51 Lab بتوانێت یارمەتیتان بە بۆ هەنگاوانەیە بڕۆن و یارمەتیتان بە ئیشەکانی خۆتان دامەزرن. ئێمە پرۆگرامان هەیە، پرۆگرامی جیاواز جیاوازمان هەیە. یەکێ لە پرۆگرامەکانمان پێوترە پرۆگرامی incubator، هەر 51 Lab خۆشی پێوترە incubator، startup incubator، یاخود ئێستا title ێکی تازەمانە پێمانەوترێت ecosystem builder. لە بەرەوەی ئێستا ئێمە بەس تەنها لە بواری ڕاهێنان و برۆپێدان و گەشەپێدانی کارسازیە ئیش ناکەین، بەڵکو لە بواری برۆپێدان و گەشەپێدانی وەبەرهێنانی شایشەکەین. ئەم هەفتەیە 51 Invest مان ڕاگەیاند. 51 Invest بریتە لە بەشێکی گەورەی 51 Lab کە گرنگی ئەیات بە ئیشەکە لەگەڵ وەبەرهێنەرەکانە، گرنگیە بەوەی کە وەبەرهێنەر لە عێراق بدۆزێتەوە بهێنێت بۆ یارمەتیدانی کارسازانی کایانە کاری خۆیان دابمەزرێن یاخود گەورەی بکەن بۆ ئەوەی پارەی زیاتر بخەنە ناو پرۆژەکانیانەوە. ئەگەر سێر بکەن ئەمە ئەم بەڕێزانە لە پرۆگرامی incubator بوون، incubator ی پار لە سلێمانی Tech Incubator، هەمویان پرۆژەی تەکنەلۆژیان هەبوو یاخود پرۆژێکیان هەبوو ئەتوانی بی بە تەکنەلۆژیا برەوی زیاتر پێبیت. ئەمە ئەو بەڕێزانی کە چەکەکانیان پێوان، ئەو بەڕێزان کە براوە بوون، براوی پرۆگرامەکە بوون و لە ئاخری پرۆگرامەکەیە لە ڕێگەی ڕێکخراوی ئێمەوە fund یان کرا، ئەتە پارەشیان وەرگرت. لەم ئەم پرۆگرامە کە پێوتری incubator گەورەترین پرۆگرامی 51 Lab ە، سێ مانگە خایەنێت، واتە ئەم کەسانە هەرێکیشان سێ مانگ لەگەڵ ئێمەیان بوون. و وردەکاری ئەم پرۆگرامەتان سا پێڵم چۆن بتوانیت هەنگاو بە هەنگاو بچیتە ناو ئەم پرۆگرامەوە یا بەشداربی لەو پرۆگرامە سێ مانگیە من. 51 Lab وەکو incubator تەنها بۆ host community نیەوەتەوە بۆ خەڵکی کوردستان نییە، بەڵکو بۆ هەموو عێراقە. واتە هەر کەسێک لە عێراقا بێ، هەر گەنجێک بێت، هەر کەسێک لە عێراقا ببێ کاری خۆی دامزرێن نتوانێت بەشدار بێت لە پرۆگرامەکانمان. و لە هەمان کاتیشە یارمەتی ئەو کەسانە ئەیا کە ئاوارە بوون، واتە ئەو کەسانی کە لە خواری عێراق شوێنیان گۆڕاوە هاتوون بۆ کوردستان، یاخود لە سووریا ئاوارە بوون هاتوونەتە کوردستان و عێراق، ئەتوان بەشدار بن لە پرۆژەکانی ئێمە یاخود لە پرۆگرامەکانی ئێمە. ئێمە هەر پرۆگرامێک کە ئەکەینەوە لە چوار بەش پێگێت، یاخود گەورەترین پرۆگرامەکانمان کە incubator ە سێمانگێکەیە لەم بەشانە پێگێت. ینی واتە ئەم بەهایانە یاخود ئەم چوار شتە جیاوازە پێشکەشی کارسازەکەین. یەکەم ڕاهێنانە، واتە ئێمە لە ماوەی ئەو سێ مانگەیە یاخود زیاتریش هەنێکات ئێمە ڕاهێنانی بەردەوامەکەین بەم کەسە هەفتانە لەگەڵمانە ئەبێت، لەگەڵ کۆمەڵە هاوکاری تریاوەتە کۆمەڵە هاوپۆلی تریا لە وردەکاری بزنسەکەی خۆی ئەکۆڵێتەوە. ئەم ڕاهێنانانە تەطبیقەکات کە هەموو کات ڕاهێنانی پێگرە تەطبیقاتەکە لەسەر بزنسەکەی خۆی، هەفتانە بزنسەکەی بەرەو پێشەچێ بە ماوەی ئەم سێ مانگە بۆی ئامادە بێت بزنسەکەی دەست پێ بکات لە دوای incubator ەکە، لەواتە لە دوای incubator ی سێ مانگەکە. هەر لەناو incubator ی سێ مانگەکەمانە mentorship مان هەیە. Mentorship چییە؟ لای خۆمان زۆر باو نییە mentorship، پێوترێت هەر پێوتری mentorship بە کوردی نییە. Mentorship بەوەیە کە کەسێکی شارەزا، کەسێکی professional لە بواری کە ئەم entrepreneur ە apply کرد، یاخود هەر لە بواری بەڕێوبردن نابێت، یاخود لە بوارێکە لە بوارانە بێت کە ئەم کەسە، ئەم کارسازی کە هاتوو بۆ لامان پرۆژەکەی هێناوە، شارەزای ئەم کەسە mentor ە. ئەم mentor ەی ئەبێ بە ڕێنیشاندەری، واتە ئێمە وەکو ڕاهێنەر ڕاهێنانەکەین بەم کەسە، یارمەتی ئەین ڕۆژانە، بەڵام ئەم mentor ەش هەفتانە و یا مانگانە لەگەڵ ئەم کەسە کۆ بێتەوە. Mentor ەکانیشمان لە شوێن بۆ من ئەگەر تۆ پرۆژەیەکی تەکنۆلۆژیت هەبێت، mentor ەکان نەتوانین mentor ێک بۆ منە لە ئەمریکا بۆ دابین کرێت. Mentor ەکە لەمە بۆ نمونەیەکی لە یەکێک لە کۆمپانیا گەورەکانی دنیا ئیش بکات، بۆ نمونە گوگل، فەیسبوک، ئەمازۆن یان هەر کۆمپانیایەکی تر بێت کە پەیوەندی بە بە tech ەوە. ئەم کەسش لەوێ ئیش بکات، ئەبێ mentor ی ئەم کەسی تر، ئەم کەسی کە لە کوردستانە ئەوێت کۆکو کارساز دەستکا بەکارەکەی ڕێنیشاندەریە بێت لە دروستکردنی عیلاقات بێت، لەوە دروستکردنی بزنسەکە یاوێت یارمەتیە. سێم شت کە ئێمە پێشکەشی ئەم کەسەیەکەین، واتە کەسێک بەشدارە بێت لە پرۆگرامەکەمان، چی دەستەکەی؟ Community. واتە تۆ ئەبی بە بەشێک لە خێزانی 51 Lab. خێزانی 51 Lab چێمە خۆمان وای پێڵێن، هەروەکو خێزانێکیش سێری هەموو بەشداربانیان کەسانی ناو community ەکەمانەکەین. هەر activity ە بکرێت و هەر بۆنەیەک بکرێت، هەر event ێ بکرێت، هەر شتێک ڕووبات لەناو 51 Lab، ئەم کەسانە واتە پێشتر ئاگادارەکرێنەوە، واتە chance ی زیاتریان هەیە بۆ بەشداری کردن و لە پێشەوەن بۆ ئێمە هەر شتێک ڕووبات، واتە لە 51 Lab ە. ئەمە پێوترێت community. هەر پرۆگرامە و بە جیاش community یان واتە گروپاتی خۆی هەیە. بۆ نمونە ئێمە لە incubator ی پار یا پێرار یا بەسەر پێرار گروپاتمان هەیە، هینی فەیسبوک بێت یاخود گروپاتمان هەیە لە ناو واتساپە application شت، بە بەردەوامی update ین، ئەچنە دەرەوە، event ڕێکخان، یارمەتی یەکتریێن، ئەم شتانەمان هەیە لەناو community ەکە. واتە community ەکەمان پێک تەنها پێک ناتوە لە کارسازان، community ەکەمان پێک هاتووە لە کارسازان، لە کەسانی لێهاتوو، professional، ئیتر لە هەر وڵاتێکە بێت، لە وڵاتەکانی چواردەوەر بێت یاخود لە ئەوروپا ئەمریکا بێت، لە وەبەرهێنەر، وەبەرهێنەرەکانیش وەبەرهێنەری کوردی تایە، وەبەرهێنەری ئەوروپی تایە، وەبەرهێنەری ئەمریکی تایە. ئەمە community 51 Lab ە. لە بەشی چوارەمی ژێمە لە پرۆگرامەکانمانە بەشی finance مان هەیە. بەشی finance کە خەڵک زۆر حەزی لەم بەشەیە، بەشی پارەکەیە. لە کۆتایی پرۆگرامەکانمانە ئێمە fund مان هەیە لە پرۆگرامی بەتایبەتی incubator. لەمە لالانە پرۆگرامی هەنە پرۆگرامی کەشمان هەبێت کە بتوانێت لە ئاخیری پرۆگرامەکانە کەسێک finance وەرگێت بەدە پارە وەرگێت. تەمویلکردنی ئەم بزنسانە، ئەم کارانە بە چەند شێوازێکە بێت. پرۆگرام تا پرۆگرامە گۆڕێ، ناتوانم پێتان بڵێم هەموو پرۆگرامی بەم شێوەیە بێت، بەڵام بۆ نمونە پرۆگرامی پارمان کە tech بوو، 15 کەس، نزیکی 15 کەس سوودمەند بوون لە تەمویلکردن، واتە پاریان وەرگرت بۆ دامەزراندنی کارەکانیان دوای 3 مانگ ڕاهێنانیش. بەڵام عادەتەن بە ئام پرۆگرامی incubator ەکەمان کەسی یەکەم و دووەم و سێم پارە وەرەگرن، واتە fund دەکرێن. چۆن بەشداربی لە incubator؟ چۆن بەشداربی لە پرۆگرامی سێمانگیەکەمان؟ بۆ بەشداربوون لە پرۆگرامی سێمانگیمان ئێمە پرۆگرامێکی بچووکترمانەیە کە پێوتری Ignite. پرۆگرامی Ignite پرۆگرامێکی دوو مانگەیە، عفو، پرۆگرامێکی دوو هەفتانەیە. دوو هەفتە تۆ لەگەڵ ئێمە بیت، یارمەتی تین ئەو فکری کە apply ەکی، ئەو فکری کە ئەنێری بۆ ئێمە، فکرەکەت وەرەگرینێ، خوێنینەوە، دوایەوە پەیوەندیت پێواکەینەوە ئەگەر وەرگیرایت. بەشدار بی لەم دوو هەفتەیە. ئەم دوو هەفتەیە ئێمە لەگەڵ تا ئەبین بۆی بزانین ئەم فکرەی تۆ لە بازاری کوردستانی و عێراقا بازاری هەیە، خەڵک پارەی پێیات، ئەو بەرهەمە دەکڕێ یاخود ئەو خزمەتگوزاریە دەکڕێت. دوای سەلماندنی ئەوە کە پێوترە feasibility study، واتە یان پێوترە علمی جەدوا بە کوردیی نازانم، ببورکە تای لە برنەکەم کە زۆر وشەی ئینگلیزی یاخود عەربی بەکارێنم، لە بەرەوەی لە کوردی خۆمانە موشانە قورسە وەرگێڕان یاخود مانایەکی تاو ناگەێنێت، بۆیە هەوڵێم هەردوو شەکان بەکاربێنم. مەبەستی وەش ینی بەکارهێنانی وشانەش بۆ ئەوە نییە واتە بە زمانی ئینگلیزی قسەکەم، بەس بۆ ئەوەیە زیاتر بە ڕێزان تێبگەن. Ignite بە ئێمە هەر خۆمان پێڵێن Ignite، چکە بە پرۆگرامەکە بە زمانی ئینگلیزیە. دوای دوو هەفتەکە، کاتێکە لە کۆتایی دوو هەفتەکەی سەلماندت کە پرۆژەکەت خەڵک پارەی پێیات و pitching ەکەی، واتە پرۆژەکەت پێشکەشەکەیت بە کۆمەڵێک دادوەر، ئەم دادوەرانە ترخاوەن بزنسن یاخود وەبەرهێنەرن، سەیری پرۆژەکە دەکەن، ئەگەر بە دڵیان بوو rating تێنەوەتە ژمارە تێنێ، بە پێ ژمارانە کۆکرێتەوە لەگەڵ ئەو دراسی کە کردوتە خۆت لە ناو بازارە، ئەو گەڕانەی کە کردوتە لە بازارە، ئێمە وەکو ڕاهێنەر سێریەکەینەوە، بانگێشت دەکەین بۆ سێ مانگێکە. واتە تۆ سێ مانگ لەگەڵمانە بی دوای ئەوە. ئەمە پرۆگرامە دوور درێژەکەمانە. کەس پرسیاری هەیە کە چۆن بەشدارەبی لە پرۆگرامی incubator ی سێ مانگی؟ نامێمانە لەسەری بڕۆم چکم زۆر قسەم کرد، حەزی ناگەم زۆر قسەکەم، حەزەکەم لە بینەکانە وەستانی تیاێ بۆ ئەوەی ئێوە تێبگەن و هەم منیش بزانم ئێوە تێگەیشتون یان نا. کاک ڕاڤین، ئەگەر بتانی ئەوەش باسکەی بێ بەرامبەرە ئەبێ fee یەک هەبێ یان نابووی؟ بەسەر هەموو پرۆگرامەکانی ئەمە، هەموو پرۆگرامەکانی ئەمە جگە لە پرۆگرامێکمان هەیە کە دوایی باسی یەکەم، هەموو پرۆگرامەکانمان بەم پرۆگرامە گەورەیەشمانەوە کە fund یشین بێ بەرامبەرە، هیچ پارەیەک وەرناگرین لەو کەسانی بەشدار بن، لەبەرەوەی ئەم پرۆگرامانە خۆی fund کراوە، ڕێکخراوی گەورەتر fund ی کردووە. باشە، بۆ نمونە تاکو چەند مانگی پێشوش هەر پرۆگرامێکمان هەبووە ڕێکخراوی GIZ ی ئەڵمانی fund ی کردووە. لەمەولا کە هەر پرۆگرامێکمان هەبێ یاخود UN fund ی ئەکات یاخود ڕێکخراوی کیمۆنێکس fund ی ئەکات. لەبەرەوە ئەم پرۆگرامانی کە ئێمە پێشکەشی بەڕێستانیەکەین یاخود هەر کارسازیەکیەکەین بێ بەرامبەرە، پارە لە بەشداربوو وەرناگیرێت و بەشداربووش یارمەت. تەنانەت لە پرۆگرامی Ignite و incubator ە ئێستا بە بۆنێ مۆزعەوە شتەکان خۆیان کردوێتە ئۆنلاین، لەو پێش ڕوبەڕوو بوو لە ناو classroom ا، من لە ناو پۆلە وانەکانە خوێنرا لە سلێمانی و لە هەولێر. ئەو کاتە پارەشمان سەرفەکرد بۆ گواستنەوەی ئەو کەسانە، بۆ نمونەگە لە شارێکی تر بواە، لە شارۆچکێکی تر بواە، پارەی گواستنەوەمان بۆ سەرفەکرد و پارەی مانەوەشمان بۆ سەرفەکرد لە هەولێر بیاخود لە سلێمانی. دەستخۆش مەجۆ. پرسیار هاتووە لە چاتەکە بۆت ئەخوێنمەوە ئەگەر بتوانانی یەک بەیەک جواب بیتەوە. کاک بەسام ئەڵێ زمانی ئینگلیزی مەرجە؟ زۆر باشە، سپاس بۆ پرسیارە پرسیارە ناخۆشەکە. بۆ زۆربەی پرۆگرامەکانمان زمانی ئینگلیزی مەرجە، بەڵام 51 Lab ئەزانێت کە زۆربەی زۆری ئەو کەسانەی کە ئەیانێ بەشدارن لە پرۆگرامەکانمانە زمانی ئینگلیزی نازانن. لەبەرەوە ئێمە دەستمان کردو بەوەی گێڕانی مەنهەجەکانمان، مەنهەجەکانمان وەرەگێڕین بەرەبەرە. لە بۆ پرۆگرامە بچووکەکان مەنهەجەکانمان وەرگێڕاوە. بۆ نمونە ئەم هاوینی پێشوو پرۆگرامی داهێنەرانی هاوینمان هەبوو، پرۆگرامەکە بە زمانی کوردی بوو و هەموو مادەکانیش بە زمانی کوردی وترایەوە. ئێمە خۆمان مەوادمان، ئەو ماوادانی کە بەکاری هێنین، هەمووی بە ئینگلیزی دروستمان کردووە. بە زمانی ئینگلیزی زۆر قورسە بێت کە بۆ کەسێکی کوردی باسکی وەکم presentation ی ئێمنی لێ ئێستا ئەمەی کە وەتان پێشکەشەکەم تۆزێ ئیزعاجە بێت، ناکرێت تۆ مشتە بکەیتەوە. لەبەرەوە بێت ئێمە کو ڕاهێنەر دانیشین ئەم منهەجانە بە شێوازێکی زانستی وەرگێڕین، اینجا دەیە پێشکەش کرێ. لەبەرەوە تا ئەو تەنها ڕێگرە لە بەردەمانە بۆ پرۆگرامە گەورەکانی وەکو incubator. بەڵام ئیشەڵا لە پرۆگراممانایە و بە تەکیدیش بە زمانی عەربی کوردیشێکینەوە، بەتایبەتی کوردی. تا ئێستا بە زمانی عەربی کردومانە، پرۆگرامی incubator مان بە زمانی عەربی پێشکەش کردووە لە هەولێر پار بوو یان ساڵ بوو، خۆ بیرم نایە بە تەکیدی کەی بوو، پێشکەش پرۆگرامێکی عەربیمان کردەوە لە هەولێر سێ مانگی. دەست خۆش. لیزا خان ئەڵێ پرۆژەکان مەرجە تەکنەلۆجی بێ؟ ببورە، ئەم پۆستە نووسراوەتێک. پرۆژەکان مەرج نییە تەکنەلۆجی بێ بۆ ئەو پرۆگرامە، پەیوەندی بە پرۆگرامەکەەوە. واتە ئێمە پرۆگرامەکانمان هەمووی ناڵێ پرۆژەی تەکنەلۆژیت هەبێ. ئیمساڵ بۆ سلێمانی، بۆ incubator ی سلێمانی کە جار دەستمان پێ نەکردو هەر application وەرەگرین، ئەتوانن ئێستا application ەکان کراوەیە، بەڕێستان بەشدار من، بە زمانی ئینگلیزیە بێت و تەنها پرۆژانە وەرەگرین کە پەیوەندی هەیە بە tech ەوە یاخود tech enable ە. بۆ نمونە tech enable چییە؟ تۆ بەرهەمێکت هەیە، ئەتوێن بەرهەمە لە ناو بازاڕە بە ڕێگەی ئۆنلاین بفرۆشیت و ئەگەر قەناعەتمان پێ بکەیت کاتی application ەکە پڕگەیتەوە کە تۆ توانیت ئەم بەرهەمە باشتر لە ئۆنلاینە بفرۆشیت، ئەو کاتە وەرەگیریت. تێگەشتوانە؟ ئەو کاتە پێوتر tech enabled businesses. یاخود تۆ خزمەتگوزاریەک هەیە وەکو خزمەتگوزاری خاتوو ڕەنو، خاتوو ڕەنو ئیتوانیت کۆمپانیایەک دروست کات، هەر listing ێکی هەبێت، بڵێ من وەستا. بڕا بۆ لای کۆمپانیەکانی تریا بڵێ لە تەلەڤزیۆن ڕکلامێ بکات بڵێ من کۆمپانیاکەمان وەستای شارەزا پێش ینی ئەمە دەستەبەرەکە بۆ هەر کەسێک بیەوێ. باشە، ئەو کاتە وایە کەسەکە بڕا بۆ ئۆفیسەکەی ئەو بڵێ ئەم وەستایانە موێت، بێزەحمەت بەمان دۆزنەوە، شتێکی وە. من بە offline بوو، بەڵام ئەو چات چی کرد؟ tech enable ی کرد، application ێکی دروست کردووە، هەموو listing ی وەستاکانی تێکردووە، 2000 وەستا زیاتری تێ کردووە لە ناو سیستمەکەیە. ئەو کاتە خەڵک پێویست ناگات بچێت بە offline بۆ ئۆفیسەکەی. ئەوە پێوترێت tech enable businesses. لەبەرە مۆدلەکە دگێت توانی مۆدلی بزنسەکە یاخود فکرەکەی کە هەتە بیکەی بە ئۆنلاین، لە کاتی پڕکردنەوەی application ەکە ینی قەنەعات بە ئێمە بێنیت کە تۆ ئەتوانی بە ئۆنلاینە بزنسە برەوە پێ بێت یاخود دایم مەزرێنی وەرەگیریت. ئەگەری وەرگرتن زۆرە، ناڵم وەرەگیر 100%، بەس ئەگەری وەرگرتن زۆرە. ئەمە بۆ پرۆگرامی سلێمانی. با پرۆگرامەکانی ئیم ساڵتان و باسکەم ئەمانەی کە نزیکە لە سلێمانی tech وەرەگرین، پرۆگرامی تەکنەلۆژی و هیچ limit ێک نییە بۆ تەمەن. باشە، تەمەن کراوەیە، مەسموحە و لە هەر شوێنێکی عێراقیش بیت وەرەگیریت، کێشەت نییە و هاتوچۆ و هەموو شتێکیش بۆ سەرفەکرێ. گەر بە چکە offline ێکی ئێمە بەتوانین ڕوبەڕوو بکرێت، شتەکە لە ناو پۆلا بکرێت، بەڵام ئەگەر خوانەخواستە ئەم کۆرۆنا هەر تەشەنەی کرد و زۆرتر بوو، کەرەنتینە کرایەوە، پرۆگرامەکە کرێ بە ئۆنلاین. بەڵام تر بە ئۆنلاینش بوو، ئێمە یارمەتیتانین لە دەستەبەرکردنی ئینتەرنێت تا بە هەر شتێکا بێت لەو ماوەیە. ئەمە بۆ سلێمانی. بۆ هەولێر پرۆگرامێکمان هەیە، هەر Ignite ی پێوترێ، بەڵام ئەو Youth Ignite ی پێوترێ، Tech Ignite نییە و Youth Ignite واتە Ignite ی گەنجان. ئەو گەنجانە وەرگێت کە تەمەنیان لە 18 بۆ 24ە، 24 ژەگرێتەوە، نەک 24 بە دەر نییە، واتە لە 18 بۆ 24 گەر تەمەنە لەو range ایە، لەو مەودایە، ئەتوانیت بەشداری ئەوێ بیت. ئەوێ idea کان پێویست ناکات tech بێت، هەر idea یەکت هەبێت، هەر فکرەیەکت هەبێت، ئەتوانیت بەشدار بیت لەوێ. ئەمە هەولێر. کەس پرسیاری هەیە؟ پرسیارەکانی کەم بۆ بخێنەر لازم. ئەڵێن ئەو کەسانەی بەشداریان کردووە ئاگادارەکرێنەوە کە وەرگیراون یان نا؟ گیان بڵێ، ئەو بەڕێزێکە بەشداری کردو، دیارە application ی نردوانێ بۆ سلێمانی. باشە، جارێ لیستی rejection مان نەناردوو یان لیستی acceptance مان نەناردووە، تەنها بۆ Ignite یەکەم نردومانە. باوەتان لە بەرچاو بێ، ئێمە کە Ignite ینی جێبەجێەکەین، یان پرۆگرامی Ignite ەکەینەوە، ئێمە یەک Ignite ناکەین، واتە تەنها یەک گروپ کەس وەرنا یان مەجموعەیەک بەشدار وەرناگرین. ئێمە سێ Ignite ەکەینەوە، واتە سێ پرۆگرامی Ignite ەکرێتەوە، واتە سێ دوو هەفتەیی پرۆگراممان ئەبێت. لەم سێ دوو هەفتەیە نزیکی 60 بۆ 75 کەس وەرەگیرێت. لەم 60 بۆ 75 کەسەیە 15 کەسی ئەچێتە incubator ەوە. بۆچی؟ ئەم پرۆگرامە وەکو فلتەرێک وایە کە دامان ناوە. فلتەری چیەکە؟ فلتەری دوو شتەکات: کەسایەتی ئەو کەسەی کە application ەکەی پڕکردێتەوە وەکو کارسازەیە بەشدار بێت، ئەی پرۆژەی خۆی دامەزرێنێ، کە زۆر زۆر گرنگە بەلای ئێمەوە، چونکە تۆی پرۆژەکە ئەەکەی بە واقعی. پرۆژەکە نییە، فکرەکە نییە کە تۆ ینی بزنسەکە خۆی دامەزرێنێ، تۆ ئەو کەسەی کە پرۆژەی خۆ دامەزرێن. لەبەرە زۆر گرنگە بەلای ئێمەوە کەسایەتی تۆ هەڵسەنگێن. دوای ئەوە پرۆژەکەیە، پرۆژەکە idea کە ئایا بزانین لە بازاڕە بازاڕی هەیە ئەمە، تاکو چەندێک خەڵک قەنەعەتی بم پرۆژە یاخود بەرهەمە هەیە. تۆ بێ بە داتا پیشانی ئێمە بی، کە بە داتا پیشانی ئێمە دیە، دوای دوو هەفتەکە هەڵسەنگاندن بۆ تر، اینجا داوەتنامەی تایبەتت بۆ نێرێت بۆی بیت بۆ ناو incubator. واتە لە incubator ە 15 کەس وەرەگیرێ. زۆر زۆر کات بە دەگمەن ئەگە پرۆژەکان زۆر زۆر تایبەت بن ئەکرێت بۆ نزیکی 20 کەس، واتە 15 بۆ 20 کەس. بەڵام ئەگەر بە گروپات بێت، بۆ نمونە ئەمە کاڵم 15 کەس، مەخسەم عفو بە کەس نییە، 15 پرۆژە نەک کەس، 15 پرۆژە وەرەگیرێ، چونکە جاری وایە پرۆژەکان بە گروپاتە، لەوانەیە پرۆژەیەک چوار کەس لەناو پرۆژەکەیە بێت، هاوپۆلە بنەوە کاتە. پرسیارێکی کە ئەڵێ لە کوێ ڕاهێنانیان پێ ئەکرێت بەشدار بۆکان؟ ڕاهێنانەکان ئێمە لە سلێمانیە یاخود لە هەولێر بەبی پرۆگرامەکەی. ئێستا پرۆگرامی tech ە لە سلێمانە ئەوەی کە لە هەولێرە. ئێمە بە بۆنەی وەزعەوە کردومانە بە ئۆنلاین، ئێستا پرۆگرامەکانمان بە ئۆنلاینە، واتە تۆ بە ئۆنلاین هەر بە شێوەی لە ڕێگەی زوومەوە بەم پرۆگرامی زوومە training ەکان وەرەگری، ڕاهێنانەکان وەرەگریت، لەگەڵ تا بن mentor ەکان هەر بە ئۆنلاین لەگەڵ تا بن. ئیشەڵا کەم وەزع تەواو بوو ئەو کاتە هەر لە کلاسا بێ پرۆگرامەکانمان. کاک هاوبیر ئەڵێ جگە لەم پرۆگرامە هیچ پلان هەیە کە کۆرسێک بکرێت لەسەر ئەو سێ بەشەی یەکەم، training و mentorship و community؟ بەڵێ، ئێستا شتانش باسەکەم. ئێستا ئەم پرۆگرامی Ignite و incubator هەمووتان تێگەیشتن؟ یەک دوو سوالی تر هەیە لەسەر ئەمانە، حەزەکەی با من بەیەکەوە بۆ تەخوێنموانێ بۆ ئەوی بە عام جواب بیتەوە. پرسیارێک بەڵێ. ماگامان بێت 14 دقیقەمان ماوە. زۆر چاکە. ئەڵێ ئەگەر بەشداربوویەک قوتابی زانکۆ بێت بۆ پرۆگرامی سێ مانگەکە یارمەتی ئەیەن لە کاتەکە یان چۆنە؟ شانۆخان ئەڵێت ئایا application ەکە بڵاو کراوەتەوە؟ بەڕێزان بۆ پرسیاری application و هەر تەفاسیلی application ەکە یاوە تا سەردانی فەیسبوکمان کەن کە هەر 51 Labs ە و لە سەرەتای ئەم چاتەیە وبسایتەکەم نردووە، ئەگەر بچنە وبسایتەکەەوە تەفاسیلی هەموو پرۆگرامەکانیشی تایە. زۆر باش، دەست خۆش بێت. زۆر خۆ هەمووی جوابایەوە، بەس یەک دانایان بوو ئەوەی ئەو بەڕێز قوتابی زانکۆ بێ. بۆ قوتابی زانکۆکە کام بەڕێزە بوو؟ ناوی بۆ بخوێنەرەوە. وا ئەکید نیم لە ناوەکەی، عەفو، وایەوە بزانم، ئەکید نیم. لەوانێ ناوی مەروا بێت. مەروا بێ لەوانێ. بۆ پرۆگرامی بۆ کەسانی کە تەلەبان ئێسا باشترین پرۆگرام پرۆگرامی هەولێرە. recommend ی واگەم کە بەشدار بن لە پرۆگرامی هەولێرە. پرۆگرامی هەولێر لەبەرەوەی هەم ئۆنلاینە، بە تەواوەتی ئۆنلاینە، وەکو پرۆگرامی سلێمانی نیە. بۆ ئیمساڵ بڕیارە ناو بە ئۆنلاین بکرێت، سلێمانی جارێ بڕیار نەیرا بە تەواوەتی بە ئۆنلاین بکرێت و لەبەرەوە بۆ تەمەنی ئەویشە بێت، بەرەوەی ئەو تەمەنی ئەو گونجاوە بۆ پرۆگرامە، توانێت apply کات و هەر بە ئۆنلاینش بخوێنێت. بەس ئەبێ ئاگەی لەوە بێت کاتێک کە ڕاهێنانەکانی هەیە ببەشدار بێت. ئاتە تۆ لە هەر هەفتەیەکە سێ ڕۆژ ڕاهێنانت هەیە لە سەعات 9 بۆ 12، ئەبێت تۆ یاخود لە سەعات 2 بۆ 1، سێ سەعات ڕاهێنانت هەیە، ئەبێت تۆ بەشداری و ڕاهێنانە بیت، واتە حزور هەبێت، نەک بڵێ دوای سێ recording ەکەم و تر. نازانم ئەمە چۆنە گونجێ لەگەڵ زانکۆی تۆیە، چونکە لەوانەیە سیستمی زانکۆکەت هەر ئۆنلاین بێت. ئەگەر تۆ گونجاوێ بۆت ئەوە بەشدار بە لەوێ هەولێرە بەلامەوە باشە. پرسیاریکە نییە؟ کاک عمر دەستی بەرز کردوێتەوە، ئەگەر خۆ unmute کەیت و پرسیارەکە بکەیت. فەرموو کاک عمر. زۆر سپاس بەڕێزان، داوای لێبوردن دەکەم، وەڵی من شەبەکەم خۆش نەبوو، ئەوجا بۆی هەیە وەڵامی ئەو پرسیاری من تانیش دابیتەوە، بەس هەر حەز دەکەم دووبارە پرسیارەکە بکەم ئەگەر پرسیارەکەش کرابوو نازانم. ویستم پرسیارکەم کە ئەو پرۆگرامەی لە هەولێر هەیە بەلاو کرایتەوە کە دەست پێکرایە یان چۆنە؟ ینی دەتوانین ئیستا تەقدیم بکەین؟ application هەیە نییە؟ زۆر سپاستانەکەم. بەڵێ، application ەکەی هەولێر و ئەوی سلێمانیش کراوەیە، بەس پێم وایە application ەکەی هەولێر، وەڵای application ەکەی هەولێر داخراوە، ببوورە ئێستا بیرم کەوتەوە. لەبەرەی هەفتی داهاتوو ڕاهێنانەکان پێشکەشەکەن، تەنها application ی سلێمانی کراوەیە ئێستا. ئەشتوانی لەبەرەوەی ئەوەی ئەگەر سێرێکی ئەوەی هەولێر بکەی، application ەکەی هەولێر، دوای توانین خات و ساڤۆ بێ زەحمەت لینکەکەیان بۆ دابنێ، هەر apply بکە بەشکم وەرگیر، چونکە ڕۆژی یەکشەممە دەست پێکات ڕاهێنانەکانیان، کۆتا Ignite دەست پێکات، کۆتا Ignite، چونکە دوو Ignite یان کردووە، واتە چوار هەفتە، ئەتە دوو مەجموعە کەسیان وەرگرتووە، ئێستا مەجموعی سێم وەرەگرن کە ئاخر مەجموعەیە وەریەگرن بۆ Ignite. بۆ ئەو بەڕێزانەی پرسیاری session ەکەکەن، من سبینە بە ئیمێڵێک یوتوب account ەکەمان کە ئەم session ەی بە record کراوی تیابێ لەگەڵ application ەکانمان ئەنێرم بۆتان. ئینشەڵا سبێنێ بەیانی پێتانەگا. زۆر باش دەستان خۆش بێت. لەبەرەوەی هەنشتی ترماوە باسی بکەم بۆ ئەو بەڕێزی کەوتی هەیە مەسەن بەشەکانی تری تابێت و بەشی پارەکەی تیانەبێت. بەڵێ پرۆگرامی ترشمان هەیە بچمە سەر پرۆگرامەکانی تر. یەکێ لە پرۆگرامەکانی ترکامانە Women Start a Business or Female Founders پرۆگرامە لە ژێر چەند ناوێکە هەمانەوە تا پرۆگرامی تایبەتە بە خانمان. ئەم پرۆگرامە تایبەتانە وا دروست کراوە دیزین کراوە تەنها لەگەڵ خانمان خانمانە بۆ یارمەتی خانمان بات ئەو خاتونانی کە فکری بزنسیان هەیە دایبمەزرێنن یاخودوانی بزنسیان دامەزران و گەشەی پێبن گەورەتریکەن. هەموو ساڵێکم پرۆگرامشمان هەیە توانن لە ڕێگەی social media ئاگاداریم پرۆگرامانە بن. ئێمە وەکو شوێنیش دوو شوێنمان هەیە لە سلێمانی و لە هەولێریش کە پێوترێت The Lab، The Lab سولی، The Lab ئەربیل. The Lab سولی و The Lab ئەربیل وەکو coworking space وایە، وەکە شوێنی کارکردنی هاوبەش. شوێنی کارکردنی هاوبەش چییە؟ ئەگەر سێرکن لە وێنەکانە دیارە ئەمە زیاتر بۆ هەر بۆنەیەک و مێز و کورسیانە گۆڕێت، بەڵام شوێنێکی کراوەیە، مێز و کورسی زۆری تایە. ئەو کەسانەی یاخود ئۆفیساتی تایە، ئۆفیسمان هەیە لە سەواز ڕسمەکانی دانەناوە لێرە، توان لە social media بیبین خۆتان ڕسمەکانیان. ئەو کەسانی کارسازن و بزنسی بچوک دروستەکەن دەتوانن ئێرە بەکاربێنن بۆ برۆ پێدانی بزنسەکانیان، دروستکردنی بزنسەکانیان، یاخود ئیشێکیان هەبێت توانن لێرە coworking space ەکە بگرن. ئەمەش جۆرێکە لە لەو دروستکردنی کەشێکە بۆ کەسانی کەیانەیە کارسازی دەست پێ بکەن بۆ یارمەتیان بین. ئەوەی ڕاستیش بێ کە هەر کەسێک بەشدار بێ لە پرۆگرامێکمانە کەوێ بەشێک لە community مانگی یەکەمی ئەتوانێت بە بێ بەرامبەر بەشدار بێت لە coworking space ەکەمانەواتە بێ پارس پارەی لە بسان بێ. بەزەوەی ئاگادارتان کەمەوە لەوەش کە ئەگەر تۆ بەشدار نەبووبی لە هیچ پرۆگرامێکی 51 Lab و بتەوێت شوێنێک بگری بەکرێ لێرە، ئەوە پێویستەکە بڕێک پارە بیت، بەڵام پارەکە زۆر نییە. ئەمە وەکو شوێن کار ببوورە مە نابای لێ وایە بە لەو لاتر وایە چکە باسی پرۆگرامەکانمانە کرد. پرۆگرامێکی ترمان هەیە، پرۆگرامی داهێنەرانی هاوینە. پرۆگرامی داهێنەرانی هاوین بۆ هەرزەکارەکانە یاخود ئەو کەسانی کە لە زانکۆن، باشە بۆ تەمەن هەیە، یعنی ئەو range ەیە. ئەو بەڕێزانی کە بەشدار بن لەم پرۆگرامە، ئەم هاوینی پێشوم پرۆگرامەمان هەبوو. پرۆگرامەکە بۆ ماوەی مانگێک یا مانگ و نیوێکە. ئەو بەشانی تایەکەوە بەڕێزەوتی، واتە تۆ mentor ت بۆ دائەنرێت، بەشێک لە community ەکە و بۆ ماوەی مانگێک براوەکان یەکەم و دووەم و سێم شوێن وەرەگرن ببێ بەرامبەر و لە هەمان کاتیش ڕاهێنان وەرەگرن. بەس ئەم پرۆگرامانە هەر هەمویان بچووکترن لە Ignite، واتە Ignite گەورەترین پرۆگرامە کە سێ مانگیەکەی. ئەم پرۆگرامە تەنها لە هاوی ناکرێت. پرسیارتانەیە لەسەر ئەمە؟ و هەموو کاتێکیش دانێ هەموو ساڵێک mentor دانانرێ، بەس بۆ ئەوەی ئاگادار بن. هەنە ساڵ دانرێ، هەنە ساڵ دانانرێ. ئەم ساڵ mentor مان بۆ دانان بۆ کەسانی بەشدار بن. ئەم پرۆگرامە زیاتر وەکو ناساندنێکی کارسازیە بە گەنجان. و پرۆگرامی کەشمان هەیە کە پێوترێت Entrepreneurship Academy. Entrepreneurship Academy واتە ئەکادیمی کارسازان. ئەوەیان بەس تەنها لەو پرۆگرامە پارە وەرەگرین، زۆر کاتیش لەبەر ویستی بەشداربووان یاخود لەبەر یارمەتیدانی بەشداربووان بەکرێ بە بەرامبەر یاخود پارێکی زۆر ڕەمزی وەرەگیرێ. ئەکادمی کارسازی چییە؟ هەر هەمان ئەو شتانی تایە کە خوێنمان لە پرۆگرامەکە، بەس بەبێ fund، بەبێ یارمەتی دارایی. بەشان باس کرد. هەر بەڕێزێک پرسیاری هەیە لە خزمەتانە. گەشتنە کۆتایی. زۆر سپاس بە گوێگرتن، دەستان خۆش بێت. زۆر سپاس کاک ڕاڤین. حەزەکەی ئەگەر یەک slide بگەڕینەوە، چکە یەک دوو سوال لەسەر ئەوە هەبوو دوای پرۆگرامەکە چیان دەستەکەوێ، وەکو مەسەلەن free membership ی lab ەکە و alumni community ەکە، ئەگەر یەک تۆ زیاتر لەسەر ئەوە باس بکەی what you get ەکەیان. بەڵێ. ئەمەیان باش. کاتێک کە تۆ بەشداربی لە پرۆگرامەکانی ئێمە کات بە تایبەتی لە incubator کە وەتە full package ە دە هەموو شتێکی لەگەڵایە. Incubator ەکە چی چییە؟ تۆ ڕاهێنان وەرەگریت، باشە، تر ڕاهێنانەکان لەلایەن ئێمەوە بەکو ڕاهێنەر، ڕاهێنەری بە ئەزمموی وەکو خۆم لە هەولێر بیان لە شوێنی ترەوە ڕاهێنەری دەری وڵاتمان لەگەڵایە. هەموو لە incubator ە هەفتانەش لە ناوەڕاست incubator ەکە کۆمەڵێ expert، واتە خەبیرێنین لە دەرەوە، ئەوان ڕاهێنانەکەن پێتان لە بواری جیاوازە. بۆ منەگە tech بێت، کەسێکێنین کە لە tech ە شارەزا بێت، زیرەک بێت. کاتە چکە تۆ لە پرۆگرامەکانی بەتایبەتی incubator ە سێ مانگەکانوانە تو سێ بەشە خوێنیت، سێ بەشی سەرەکی خوێنیت، واتە سێ theme ە خوێنیت. ئەو سێ بەشە سەرەکیە چییە؟ بەشی lead ە، واتە بەشی سەرکردایەتیە، بەڕێوەبردنامەیە. بەشی build ە، build بەشی بزنسە، واتە ناوەڕۆکی زیاتر بزنسە خوێنی، وەکو marketing چۆنەکەیت، چۆن شتە فرۆشیت، یاخود لامان کاتە چۆن حساباتر خۆت ڕێگە خەیتەوە، finance وانە خوێنیت. بەشی دیزاینمان هەیە کە بەشی سێمە، واتە تۆ lead، build، design خوێنی. دیزاین چییە؟ دیزاین ئەوەیە کە تۆ فێرتەکەین چۆن لە بەکارهێنەر یا کڕیار تێبگەیت، لە بازار تێبگەیت، بە پێویستی بازار تۆ بەرهەمێک یاخود خزمەگوزاریێک دروست بکەیت کە لە بازار بتوانێت بە ئاسانی خۆی بەرهەمەکە خۆی بفرۆشێت، یاخود بە ئاسانی بتوانێت بیفرۆشی لە بازارە یا ساغی بکەیتەوە، کە پێوترێ customer centric approach. ئەمە سێ شتەکە ئێمە بەکارێنین لە هەموو پرۆگرامەکانمان، سێ theme ە. هەموو ڕاهێنانەکانمان ئەچێتە ژێر ئەم سێ بوارە گەورەیەوە. ئەمە وەکو ڕاهێنان. Full support مەبەستمان لە چییە؟ مەبەستمان لەوەیە ئەگەر پرسیارێک هەیە دەربای ڕاهێنانەکە بە کەس بەزم بۆم خوێن تو ئازان نەبێ خاچەوە. وابزانام cover ی هەموو پرسیارەکانە کرد، لە کاتی کۆتاییش نزیکە بینەوە. هەر بەڕێزە سبینێ کە ئیمێڵەکەم بۆ ناردن، هەر پرسیارێکی ترتان هەبوو، وەڵامی زیاترتان ویست، من ئیمێڵێکتان بۆ دائەنێم کە team member ەکانی خۆمانن لە تیمی پرۆگرامەکان نتوان جوابتان بەنەوە. بەڵام زۆر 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 سپاس بۆ بەشداربوونتان، زۆر سپاس کاگراڤین. هیوادارین سوودتان لێ وەرگرتبێ و هیوادارین لە داهاتێکی نزیکە بیرکەنەوە کە بەشدار بن و لە پرۆگرامەکانمان سوود ببینن و هەروە بیرکەنەوە لە بنیاتنانی بزنسی خۆتان. زۆر زۆر سپاس، کاتێکی زۆر خۆش بۆ هەموو لایەک، خواحافیز. زۆر سپاس بۆ هەموو لایەک، دەستان خۆش بە بەشداربوونتان، سپاس، کاتێکی خۆش.